وەیلە. من پێت ئەڵێم بچۆ، زەرەر ناکەی. زۆری دلی هاتوو، بچم یان نا؟ بچۆ، دە بچۆ. سەعدی داما و ئەدی جارەکە بەچی گۆرکەکە بەڕەڵا بوو، هەموو قەسابەکان بەدووی کەتبوون، بەس کاکە مەمر پێ نەکبەریدا. شتان بە هیچ نییە لە ڕێگا لە خۆم بهێنم؟ نا هەناسەکەم، بەس خۆت وەرەوە هیچیم ناوێ. نابی لە ماڵێ بن، یعنی نابی لە ماڵێ بن. بەخوای گەورە ئەگەر بێتەوە ئەم ماڵە نایەڵم یەک هەفتەی تر ئەو هەنارە ببینیت. بۆ کردت بە دوو سەعدی؟ حەیرانی دوکانی من ئیشی جملەیە، بە حەیاتی کەجی ئیشی مفرەد. جملەی چی؟ بە چی کردێ بە جملە؟ خۆ مفرەدیشی تیا بوو. وایە بۆی بێچارە و سەعدی زۆر نالەبارە و لە بەرامبەر ئەم I know love me because I'm alone. ئەی وەی لەو هەڵڵایە ئەم جارە چی قەومایە؟ پیاوێک دوو ماڵی هەبێ هەر وا بێ. ئەی چۆن ئەو لا خێزانێتی و مناڵی هەیە و شتی هەیە، بە قوربانە بم. Oturma bana aksi Sadi Vahşi. ماستە کورە چێ وەحشیە؟ گۆرانیە، گۆرانی. دوو ماڵ و یەک سەعدی، دووشەممە کاتژمێر 9.